بێ ئومێدی کێ دروستیەکات گەنجە جوانەکان؟ هاوڕێ دروستیەکات. وریابن هاوڕێیەک دێتە بن دەستەوە ئەڵێ بە قسەم کە مەخوێنە ساڵی داهاتووە چین بۆ سناعە بە قسەم کە مەخوێنە لە پۆلی نۆ ساڵی داهاتووە چین بۆ تیجارە بە حسابی خۆی خۆ سناعە و تیجارە زۆر باشە بەس مەبەستم مەخوێنە ئەچینە خولێ کراوەتەوە خولی وەرزشی و بۆ خۆمان ئەچین بۆ ئەوێ مەخوێنە ئەچینە پەیمانگایەکی ئەهلی پێنج ساڵە بە زۆر بۆ خۆمان لەوێ ئەخوێنین لەبەرئەوە سەیرەکەی دەیان تەلەبەی وام هەیە ساڵانە بەمە بێ ئومێد کراوە دایک و باوکەکان ئاگاتان لەم جۆرە ڤایرۆسانە بێ جا هاوڕیک برادەر هاوڕیک تەلەبە و کچ و کوڕەکەتە ئامۆزا و پورزای کچ و کوڕەکەتە هاوسێ و دراوسێتانە چۆتە بن کڵێشەی کچەکەتەوە کوڕەکەتەوە کچەکەت کوڕەکەت حەزی لە زانکۆ و پەیمانگا بوو حەزی لە طب و هەندەسە و قانون بوو، سەرەکەی چۆتە ژێر کڵێشەیەوە لە پۆلی نۆی لە پۆلی نۆی ناوەندی سەرەکەی هەڵی خەڵەتانۆڵێ مەڕۆ پێنج مەحادێکی وەرزش هەیە پێنج ساڵە بۆ خۆمان بەڕێیەکەین کە ڕەنگە حەزی لە وەرزشیش نەبێت توانای وەرزشی نەبێت تاقەی وەرزشی نەبێت ئاخر گەر یەکێک بچێتە بواری وەرزشەوە تاقەی هەبێت زۆر باشە ئەگەر یەکێک بچێتە بەشی هونەرە جوانەکانەوە کە خۆی تاقە و وزەی ڕاگەیاندنی هەبێت زۆر باشە ئەگەر کەسێک بۆ نمونە بچێتە بوارێکی ترەوە کە خۆی وزەیە بەس ئەم خۆی هیچ زەوق و شەوقێکی وەرزشی نییە لە ئیستەش تۆپێ نازانێ ئێستەش بۆ نمونە بالە و شەتڕەنج و نازام چی نازانێ کەواتە ئەم بچێتە ئەو بوارەشەوە بە دڵنیاییەوە فەشەل دەێنێ کەواتە ئەوەش خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە لە بیرتان نەچێ بۆیە لە یادتان نەچێت ئاگات لە خۆت بێت ئاگات لە خێزان و خانەوادە بێت ئاگات لە ڕاگەیاندن بێت ئاگات لە هاوڕێ و دراوسێ و برادەرەکانت بێت وە خاڵی پێنجەم کە زۆر گرنگ و موهیمە بێ ئومێدی بە چی دروست ئەبێت بە چی تەلەبە بێزارە بێ بێتاقەتە بێت و بە تایبەتی لە وەرزی دووەما وە لە کەوتنەکانیا وە لەو هەموو خەتە سوورانەی کە لەسەر کارتەکانی هەیە ئەویش ئەوەیە کە زۆر جار ئوسلوب و هەڵسوکەوت و تەعامولی مامۆستا دایک و باوکە بەڕێزەکان، مامۆستا بەڕێزەکان، ئەوانەی کە سەیری بەروەردەی دیمەن دەکەن، ئەوانەی کە تەماشاکەری ئەم بەرنامەی منن، مامۆستا بەڕێزەکەم تۆ بەشێکی گەورەی بۆ هەڵسانەوەی قوتابیەکان، ئەم پەیامەم بۆ مامۆستا بەڕێزەکانە، تۆ نابێ ئەم جۆرە موستەلەحە لە دەمتەوە دەرچێ لە ناو پۆلا کە تۆ ئەمەلت نییە، تۆ ئەمەلی هەڵسانەوەت نییە، ئەو ئوسلوبەی کە بە تەلەبەیەک دەڵێی تۆ قەت تەسەور ناکەم تۆ ناجح بی، تۆ هەوڵیش بدەی ناجح نابی، بە دڵنیایەوە تۆ سەرکەوتوو نابی. یان ئەم ئوسلوبەی کە هەندێ مامۆستای بەڕێز بە تەلەبەیەک دەڵێت لە وەرزی دووەمە و لە کەوتنێکی زۆرە، بێ ئومێدییەک مامۆستا پێت دەڵێت، دەڵێت چی؟ هەچەند سەی چڕوچاو دەکەم شوێنەکەت گەرمە. هەچەند سەیری تۆ ئەکەم ئەمساڵ ئەمێنیتەوە ئەمساڵ. تۆزێ پرسیارەکەی ئەڵێی بە پرسیار و بەزم و ڕەزم نابێ تازە تۆ کەوتویت مسۆگەرە ساڵی دووەمت مسۆگەرە کەواتە لەمەوە سەیرەکەی بێ ئومێدیەک بێ تاقەتیەک ناڕەحەتیەک ڕوو دەکاتە تاکەکە و ڕوو دەکاتە ئەو کەسەی کە کەم تا زۆر هۆکارە بۆ ئەوەی کە خراپ بیت و بێ ئومێدەکە کاریگەریەکت دروست کات و لە داهاتووە خراپ دەبێت.